الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، هەموو عەسرێک لە خزمەت کتێبی نایابی کتابی ئەذکاری ئیمامی نەوویە ئەبین. ئەمڕۆش لە خزمەت ئەم کتێبە پیرۆزە، دوای ئەوەی باسی ذیکری هەستان لە خەو و زیکری لەبەرکردنی جل و بەرگ و پۆشاکمان کرد، باسی ئەو زیکرە ئەکەین کە ئینسان جلی دانا ئەمجارە چ زیکرێک ئەخوێنێ. ئەفەرمێ سەوائون جلەکانی لەبەر کاتی خۆشۆردن دابنێ لە حەمامە یا وەکو لە کاتی خەوە یا هەر شێوازێک بێ بیەوێ خۆی بگۆڕێ، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم فەرموویەتی، ستر ما بین اعین الجن و عورات بنی آدم ان یقول الرجل المسلم اذا اراد ان یطرح ثیابه بسم اللە الذی لا اله الا هو. فەرموویەتی، ئەو سترەی لە نێوان چاوی جنۆکە هەیە بۆ عەورەت و داوێنی ئینسان، ئەم دوو شتە، تەبعەن ئێمە لە هەندێ حاڵاتە زۆر پێویستمان بە بسم اللە هەیە، کاتێ ئینسان ئەچێتە سەر ئاو، بسم اللە اللهم انی اعوذ بک من الخبث والخبائث، خوای گەورە لە شەڕی جنۆکەی نێر و مێ ئەیپارێزێ، وە سەیرکردنی عەورەتی ئینسانەکان لەلایەن جنەوە زۆر زۆرە، بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ، ئەگەر ئەتەوێ سترێک خوای گەورە داینێ و هیچ جنۆکەیەک نەتوانێ عەوڕەتی تۆ ببینێ، هەر جلێکت دانا کاتێک کە خۆت ڕووت کردەوە بڵێ بسم اللە الذی لا اله الا هو، ئەو کاتە خوا سترێک پەردەیەک دروست ئەکا جنۆکەکان چاویان بە هیچ شێوازێ عەوڕەت و داوێنی تۆ نابینن. تەبعەن بابەتی مەسائیلی جن بابەتێکی تەفسیلە، لە وتار و محازەرەیەکا گەر خوا لوتفی کرد بە تەفسیل باسی ئەکەین. ئەو ترسانە گەورەی کە ئەمڕۆ دەستی داوەتێ خەڵک لە جن و ئەوانە ئەترسێ و هەڵەیەکی زۆر گەورە و پێچەوانەی عەقیدەی ئیسلامیە. بەڕاستی ئینسان نابێت بە هیچ شێوازێک لە عەقیدەیە لە غەیری خوا ترسێکی هەبێ. ترسێکی فیتڕی هەیە لە ئینسانا، سنووری خۆی هەیە. خوا جل جلالە ئینسانی زۆر بە گەورە دروست کردووە، قەدری زۆر گەورەیە. خوا ئینسانی ئاوا بە هەوانتە دروست نەکردووە ئەجنە گاڵتە بکەن بە ئینسان، نەخێر سڕێک هەیە لەوەی کە ئێمە جنۆکە نابینن ئەوان ئێمە ئەبینن، چونکە واجبە لەسەر ئەوان خۆیان بپارێزن لە ئێمە نەک ئێمە خۆمان بپارێزین لەوان، غەیری ئەو شوێنانەی کەوا لە فەرمایشتا هاتووە کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرموویەتی لەسەر ئاوێکە لە جل دانانێکە، غەیری ئەمانە ئینسانی موسڵمان بە هیچ شێوازێک نابێت لە ئەجنە بترسێ، بەڵکو بە عەکسەوە ئەوەی کە لە جنۆکە ئەترسا ئەوە موشریکین بوون. خوای گەورە لە قورئانا ئەفەرمێ فزادوهم رهقا، ئەوە موشریکین بوون زیاتر وەهایان ئەکرد کە جنۆکەکان وەهایان ئەکرد کە زۆرتر ئەمان بترسێن. تەبعەن ئەوە داستانێکی توڵ و تەفسیلە کە موشریکینی قوڕەیش ئەچوونە شوێنێکی چۆڵ، خەتێکیان بە دەوری خۆیانا ئەکێشا، سوجدەیان ئەبرد بۆ جنۆکەی ئەو مەنتیقەیە بۆی پارێزراو بن. ئەوانیش فزادوهم رهقا، ئەیانزانی ئاوایە، ئەیان قیژان بەسەریانا، بەردی گەورەیان تێ ئەگرتن، ئەیان ترسانن، ئەگەیشتە قەراخی ئەو شوێنەی کە خەتەکەیان کێشابوو، بەریان نەئەکەوت، پێیان وابوو جنۆکە ئەیان پارێزێ، گومڕا بووبوون بەهۆی ئەوەوە، خوا ئەو فیکرەی ڕەت کردەوە، بۆیە کەسی موسوڵمان بە هیچ شێوازێک لەو بابەتە ترسی نییە، بەڵکو زۆر بەهێزە و زۆر ئازایانە لەو مەسئەلە تەعامول ئەکا و خوای گەورەش خۆی بۆ خۆی لوتف و دەروی خێری لێ ئەکاتەوە. تەبعەن ئیمامی نەوەوی ئەم شتانەی چۆن هێنا، ئینسان کاتێ کە ئەخەوێت لە خەو هەڵئەسێ دواتر جلەکانی لەبەر ئەکا یان جل دائەنێ، ئینجا دوای ئەمە باسی ئەوە کە ئینسان تەبعەن پێویستی بەوەیە لە ماڵەوە دەربچێ، بۆیە زیکری ئەوە باس ئەکا کە لە ماڵەوە ئینسانی موسڵمان چۆن دەرەچێ. ئەفەرمێ، ئەگەر لە ماڵەوە دەرچووی، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم هەر کاتێ لە ماڵەوە دەرەچوو ئەم زیکرەی ئەخوێن، بسم اللە توکلت علی اللە، بە ناوی خوا پشت تەنها بە خوا ئەبەستم، اللهم انی اعوذ بک ان اضل او اضل، خوایە پەنا ئەگرم بە تۆ کە کەسێ بە گومڕاییا بەرم یا کەسێ بە گومڕاییما ببا، او ازل او ازل، خوایە پەنا ئەگرم بەوەی کە قاچی کەسێ هەڵبخلیسکێنم یا کەسێ قاچم هەڵبخلیسکێنێ، او اظلم او اظلم، پەنا ئەگرم بە تۆ زوڵم لە کەسێ بکەم یا کەسێ زوڵمم لێ بکا، او اجهل او یجهل علی، خۆم کەسێک بە جەهالەتا بەرم یا خەڵک بە جەهالەتما ببا، بە نەزانیما ببا. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەم ذکرەی ئەخوێند کاتێ کە دەرئەچوو. لە فەرمایشتێکی ترا فەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم هیچ کاتێ لە ماڵەوە دەرنەئەچوو ئیلا چاوەکانی بەرزەکردەوە بۆ ئاسمان، ئەیوو اللهم انی اعوذ بک، خوایە گیان من پەنا ئەگرم بە تۆ. أن أضل أو أضل ئەو فەرمایشتەی ئەبەو شێوازە ئەفەرموو. لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرمووی، ئەنەس بۆمان ئەگێڕێتەوە، هەر کەسێک لە ماڵەوە دەرچوو وتی بسم الله توکلت علی الله ولا حول ولا قوة الا بالله، ئەگەر ئەم کەلیمە سێ کەلیمەی وت بسم الله توکلت علی الله لا حول ولا قوة الا بالله، پێی ئەوترێ کفیت ووقیت وهدیت وتنحی عنه الشیطان. ئەم کەلیماتانە کیفایەتن بۆ تۆ، پارێزگاری لە تۆ ئەکەن، هیدایەت ئەدرێی تۆ، وە بزانە شەیتان نزیکی تۆ ناکەوێت. واتە ئەم سێ کەلیمەیە کە لە ماڵەوە چوویتە دەرەوە، بڵێ ئەم سوننەتەی چاو بەرزکردنەوە سوننەتێکی فەرامۆشکراوە. لە ماڵەوە کە چوویتە دەرەوە چاوەکانە بەرز کردەوە، بسم الله توکلت علی الله ولا حول ولا قوة الا بالله یا اللهم إني أعوذ بك أن أضل أو أضل أو أزل أو أزل إلى آخر حديث. لە ڕوایەتێکی ترا فەرمێ بسم الله ئەگەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە ماڵەوە دەرچوێ بسم الله التکلان علی الله پشت بەستن بەخوا لا حول ولا قوة إلا بالله ئاوای ئەفەرموو نەیئەفەرموو توکلت علی الله ئەیفەرموو التکلان علی الله. هەچ کامێک بێت لە ڕیوایەتەکان هەندێ جار ئینسان تەنەوعی تیا بکا بۆی چێژی لێ وەرگرێ ئەمانە سوننەتەکانن کە ئینسان لە ماڵەوە بچێتە دەرەوە ئەبەم کەلیماتانەوە بچێتە دەرەوە زۆرێکمان هەن لە ماڵەوە ئەچینە دەرەوە ئیتر کۆتا جارمانە بگەڕێنەوە ناو ماڵەکەی خۆمان ئەو ماڵەی کە ماندوو بووین بۆ دروستکردنی. خوایە بۆ خاتری گەورەی خۆت لە نوری ئەم کتێبە بێبەشمان مەکە یا اکرم الاکرمین دەرگای خێر بەسەرمانا بکەرەوە یا اکرم الاکرمین خوایە گیان ئەم کتێبە کە نور و ڕۆشنایی بۆ دڵمان بۆ ماڵمان بۆ وڵاتمان بۆ نیشتیمانمان بۆ ماڵ و مناڵ و ئەولادمان بۆ ناو گۆڕەکانمان یا اکرم الاکرمین خوایە گیان لێمان قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین.